ئەگەرچی باس لە شکاندنی بایکۆت دەکرێت لەلایەن مامۆستایانەوە، بەڵام لە سنووری دارەی کرمیان مامۆستایان تا ئێستا بە شێوەی نیوەناچڵ دەوام دەکەن. کە سوکاری قوتابیان و خودی قوتابیانیش داواکارن کە چۆنێک بووە پرۆسی پەروەردە و فێرکردن لەو دەڤەرە ئەم ساڵ پەشینەکەوێت. پەروەردەی ناوچەکەش بەنیازی ئەوەیە کە دەوام درێژ بکاتەوە. داواکەین لە مامۆستایان، داواکەین لە تەربیە، داواکەین لە تەربیەت قەرەبی ئەم ئینەمان بکەنەوە، قەرەبی ئەم کاتە کە نەیان خوێندو تەلەبە، داوایان یەکەین مامۆستایان داوام بکەن، داوامەکە درێژ بکەنەوە، تەلەبەکان من با زیاتر بخوێنن. وەڵا دوو مانگە نەڕۆشتم بۆ مەکتەب، داوای داوا دەکەم قوتابخانە بکەنەوە. لە ڕۆژانی ئایندە بە تەمای دەکردنی بڕیارێکین بۆی بتوانین ئەو خوێندکارانەی کە وا پێویستەکە کە تاقیکردنەوەی کۆتایی وەرزی دووەمیان نەبوونە قۆناغەکانی یەک و دووی سێ لەگەڵ ڕۆژانی تاقیکردنەوەیە درێژە بە خوێندن بدەن. هەروەها وەکو عرفێک لەناو قوتابخانەکانە پێشتر مامۆستایان لە سەرەتای مانگی پێنجەوە دا ئەبڕان لە خوێندن و خوێندکارانی ئەناردە ماڵەوە بۆی سەرقاڵی ڕخستنی ئامادەکاری بوون بۆ تاقیکردنەوەکان، بەڵام بە تەمای ئەم ساڵ بڕیارێک دەرکەین تاوەکو دەی پێنج خوێندکاران ئەبێت لەناو پۆلەکانی خوێندبن. مامۆستایانی پیشەی لە دەڤەری کرمیان لەگەڵ درێژکردنەوەی دەوامدانین. هاوکات داواکارن پەروەردەی ناوچەکە لە بری درێژکردنەوەی دەوام کار بۆ بکە کە دەوام بە شێوەیەکی گونجاو ڕێک بخە بۆەوەی لە کاتی خۆیدا پرۆسی پەروەردە و فێرکردن لەو دەڤەرە هاوشێوەی ناوچەکانی دیکە کۆتایی بێ. مامۆستایان کە گەڕانەوە بۆ ئەوە گەڕانەوە کە درێژە بە خوێندن بدەن مناڵانی شەهید و ئەنفال و فەرمانبەران خۆیان پەروەردە بکەن و ئەمساڵ هەر چۆنێک بێ بچێتە سەر، نەک بۆ ئەوەی ئێستاکە وەزارەت یان پەروەردە داوا بکات لە مامۆستایان کە دەوام درێژ بکەنەوە. لە ڕاستیدا ئەگەر پەروەردە یان حکوومەتی هەرێم نیازی هەیە دەوام درێژ کاتەوە، با ئێستاکە بە مامۆستایان بڵێ لە هەفتەیەکە شەش ڕۆژەکە داوام بکرێن، نەک ئێستاکە دەوام بە پچڕپچڕی بێ بەڵام دوای بڵێ درێژێکەکەمەوە. بەتایبەت لە گەرمیانە کە خۆمانەزانین لە گەرمیانە دنیا زۆر گەرمە دەوام ناکرێ. هەندێک جار هەتا فەر ئەو دایرانەی کە ئەو دام و دەستگانەی کە داوامیشیانەیە حکوومەت ڕایەگرێ لە بەرگەرمی، بۆیە جێگای داخە، جێگای نیگەرانیە کە پەروەردەیان وەزارەت داوایەکی وا لە مامۆستایان بکە بۆ موچە دراوە لە مانگی نۆ بە دوای ساڵی 2015 لەگەڵ ئەم یەک دوو مانگی 2016 کە حکوومەت بە نیوەش موچەی داوانەی توانی نیوەکەش بدات. ئایا ئێستاکە حکوومەت و پەروەردە چۆن لە ڕویان هەڵدێ بڵێن مامۆستایان داوام درێژکەنەوە؟ بە بەراورد بە ناوچەکانی دیکەی هەرێمی کوردستان کە شووهەوای دەڤەری گەرمیان نێژگار گەرمە، لە ئەگەری درێژکردنەوەی دەوامیشدا مامۆستایان و قوتابیانی ئەو دەڤەرە باجی بایکۆتی ماوەکانی ڕابردوو دەدەن. بڕیار محەممەد کەناڵی ڕێکا، دەڤەری گەرمیان.